هاوریانی خوشویز به هر شوێنێک که هەن سڵاوێکی گەرمتان پێشکەش زۆر زۆر خۆشحاڵم بەوەی کە لە دۆریە کۆ بووینەوە و بە دیداری یەکتر شاد دەبین لەو سەرەتایی دەستپێکردنی کۆنگرە من نامەوێ بەڕاستی کاتی ئەوە بە پێشکەشکردنی راپۆرتی سیاسی تێپەڕ بگزارێنم لەبەرەوە ئەو راپۆرتە لەبەردەستانە دەتوانم بیخوێندەوە و ملاحظە و تێبینی خۆتانی لەسەر بدەن بەڵام سەرجەم ئێمە هەروەکو هاوڕێانەش باسیان کرد بۆ ئەو کۆنگرە ئێمە راپۆرتێکی سیاسیمان ئامادە کردووە کە ئەو راپۆرتە سیاسیە هەوڵی داوە تەقریبەن هیچ مەسئلەیەکی گرنگی مربوط بە دنیا مربوط بە منتەقە مربوط بە کوردستان مربوط بە کۆمەڵە بە تایبەتی لە قەڵەم نەخا و هەوڵی داوە بۆ ئەوەی کە تا ئەو جێگایی کە دەتوانێت گزارشی سیاسی نەک لە ڕوانگەی ئاوات و ئارزوەکانمانەوە بەڵکو لە ڕوانگەی واقعیاتی زەمانە ئامادە بکرێت و تەهیە بکرێتوانە یعنی بەو مانا پێم وایە کە یەکێک لە واقعبینانەترین راپۆرتەکانی کۆنگرەکانی ئێمەیە کە ئەو بۆچوونە بەسەریدا نازرە بزگە لەوانە ئێمە وەکو کۆمیسیۆنی تەدارک و هەروەها وەکو کۆمیتێ ناوەندی کۆمەڵە هەوڵماندا بۆی کە چونکە ماوەکەمان کەمە ئەوە هۆی مەسایلی ئەمنی دەبێت زووتر تەواوی کەین هەموو ئەو بڕیارنامانەی کە قەرارە پەسەند بکرێەوە لەبەر دەست ڕفیەکاندا هەیە ئەوانە هەمووی پێشتر ئامادە بکەین و بە شێوەیەکی حرفەیی ڕفیەکان کاری بۆ بکەن زۆر مەسئلەی تێدا لە بەرچاوگیراوە تەقریبەن مەسایل جامعەی کوردستان هەمووی لە مەسەلەی کۆڵبەرەوە بگرە تا مەسەلەی ئێترازی معەلیمان تا مەسەلەی موادی مخەدر تا هەموو مەسەلە کۆمەڵایەتەکانی دیکە هەمووی لەو بڕیارنامەیانەدا جگای خۆیان کردوتەوە بێزگە لەوانە ئێمە کۆمەڵە لە هەمان کاتدا بەپێی ئەزموونێک کە هەیەتی لە کوردستانی ئێران و بەپێی مۆقعیەتێک کە میلەت نەتەوەی کورد لە هەر چوار پارچەی کوردستانەتی کۆمەڵی ئەرکی بۆ خۆی دیاری کردووە و هەمیشەش ئەوە ئەرکانەی هەوڵداوە بەڕێوە بەرێ یعنی تەجربیاتی خەباتی شۆڕەگێڕانە لە کوردستانی ئێران بگوازێتەوە بۆ پارچەکانی دیکەی کوردستان و هەروەها هەوڵ بدا پیلانەکانی دوژمنانی گەلی کورد لە هەر چوار پارچەی کوردستان بە سامی خۆی پوچەڵکاتەوە بۆ ئەوەش ئێمە بڕیارنامەیەکی تەروتەسەلمان هەیە کە لە واقعدا لایەنیشی دیکە لە فعالیەت و تێکۆشانی ئێمە نوێنەرایەتی دەکا و بەیانی دەکات دەرهاو دەمەوێت بڵێم کە زۆر ئەوە پێویست ناکە لێرە ئەو دەقانە بخوێنینەوە یا دەقانە شی بکەینەوە لێرە ئەوە خۆی لە خۆیدا هەیە و دوای هاوڕێیان دەتوانێت کارە بکرد پێیان خۆش بوو بەڵام ئەوەی کە من دەمەوێت لێرە تاکیدی لەسەر بکەم ئەوەیە کە حەقیقەتێکە کە لەوانەیە گلەییم لێ بکەن ڕەخنەم لێ بگرن بڵێن ئەو حەقیقەتە سادەیە چییە وەختی کۆنگرەی پێوە دەگری بەڵام بەداخەوە لەگەڵ ئەوەشدا حەقیقەتێکی سادەیە بەڵام نەفسی لەبەرچاو نەگرتنی یا تێنەگەیشتن لەو حەقیقەتە سادەیە کۆمەڵێک گیر و گرفتی نەکەر بۆ ئێمە بۆ هەموو هێزە چەپەکان ئەگەر نەڵێن بۆ هەموو ئۆپۆزیسیۆنی ئێرانی ولانیکەم بۆ هەمووان دروست کردووە ئەم حەقیقەتە سادەیە ئەگەر شی بکرێتەوە ئەگەر لێک بدرێتەوە کۆنگرەی ئێمە بتوانێت فەرهەنگێکی نوێ ڕەوشێکی نوێ بۆچوونێکی نوێ لەو زەمینەدا کە ئێستا ئەرزانی دەکەم کە لەگەڵ ئەوەشدا کە وازحە بۆ هەمووان بەڵام ئەگەر بتوانێت ڕەچاوی بکات لە کردەوەدا بەکاری بێنێ لەوانەیە کۆمەڵێکی زۆر لەو گیرگرفتانێکی ئێمە دەگەڵی ڕوبەڕووین هەمووی وەکو بڵقی سەراو لەبەیم سێ و ئێمە مەجای ئەومان بێ و بتوانین هەموو ئینەرژی و توانایەکانی خۆمان لە خزمەت ئەهدافی سیاسیمان بەکار بێنین بەبێ ئەوی کە بەهۆی تێنەگەیشتن لە ئەو حەقیقەتە سادەیە ئینەرژیمان بەهەدەر بچێ هاوڕێیان ئێمە ئەم راپۆرت و ئەسناد و مەدارکەمان تەنزیم کردووە هەوڵ دەدەن بۆ ئەوی کە یەکەم دنیا بناسن دنیا بە هەموو ئاڵۆزکاویەکانیەوە ئەوە بناسن بەڵام ئێمە دانیشگاهی نین ئێمە ئاکادیمسیەن نین ئێمە ڕۆژنامەنووز نین ئێمە حزبێکی سیاسی
اما وقتی که دمانهای دنیا بناسین با تغییر دی ناسین با تغییر دمانهای بی ناسین دمانهای بیگورین اما به همون نظم و نظام یک لو دنیا ده های به همون ناراضین پیما وای جیان بسر کله در واده بتو سر دوپی خوی و بنابراین اگه وای اما هدف من لتحلیل و لیکدان و لترحی او نوع بابتان هدف من گورینیتی بلام هم بو ناسین و هم بو گورین بو هر دو چیان ابزار پیوسته بس ابزار گیم دی ناسین و بس ابزار گیم دی گورین یادمانه بی گورین اما بو ناسین ابزار چی دی که ما غیر زانست نیه زانست که کمک من دکا بوی که جامعی خو من به همو پیشی دیگه کن و آلوز کابی کنی و بناسین تواوی هنری مارکس او بو که کوملگای سرمایه داری ناسند مارکس هزاران لاپری ادبیات سیاسی خوی دا بزیش لخوی بزیش لو دستوانم بلم تعدادی او لاپرانی که لسر کوملگای دا هاتو نسیوتی نگتا خم که خانی دستیش لبرو او کاری او نبو پیشگویی بکاب و ابو دهاتو او ربازکی خوی نیونا سوسیالیزم زانستی نیوی که دوالی نیناب همو مکتبکان نیوی نبو او وقتش او نیوینا سوسیالیزم زانستی و تأکیدکا لسر زانستی بونی او لبرو هولی دا بشیوکی زانستیانا کوملگای سرمایه‌داری با دانشتوانی به طبقه کارگر با همو کس بناسینه بلام زانست ده زانین که پی پشتی به تحقیق و لیکالینه و بستو پشتی به تئوری هایشی منطقی بستو زانست اسمنا می سر تعریفی فلسفی زانست بلام به هر حال زانست تحقیقی ده ما مارکس وقتی کپیتال قولی دابو با انگلس که کپیتالی بود نیره سب فصل به فصل کتاب او دویه انگلیس گلیلی دکه دل دوستان هر دل ند نرد دل دزانی بود نم نرد لبرو منتظر بوم امسال اذا سازمانی برنامه بودجه بریتانیا انگلستان آخرین آمارکانی مربوط به برنامه اوسال منتشر که اوی تدا بگنجینم 167 سال لو پیش مارس نوسینی کپیتال محتل دکه لسر اوی که امار و اطلاعاتی تازه اداره برنامه و بودجه امریکای تدا بگنجینه 170 سال نام 160 سال دوای اوه استا لناو اممانان دا بحثی اوش نایتا گوره که ممکن لازم به امار یک بگنجینه بو همو گورانکاری که لدنیا دا فیکاتوه که وایا مارکسیستی واقعی او کسنیه که هر به دروش مکانی 150 سال لو پیش مارکس تکرار دکاته او مارکسیزی واقعی او کسی او میتودی مارکس بکرده با که کپیتالی منتشر نکرد نیده نرد با اوی که آخرین اطلاعات و امار تدا بگنجینه تمشاب کن لمورد جامعه ایران دا لزم جامعه کردستان دا چند کتیبی تحقیقی من هی للان یزد چپکان و حتی امانانشو نسره به که متکی بی با امار و ارقام همو کس خوی بی نیاز دا بینه لتحقیق کردن همو کس خوی بی نیاز ده بینه لوی که اثباتی بکه اوی که دیل درسته همو اوانا وکو حقیقتی که مسلم برچاو ده جیره براو اگر ایم یعنی زانست به معنی زانسته که خوی بکار نهینین خو نتوانی جامعه خوما بناسین بلا هم زانست همو علوم دنیا همو زانسته کن بکو مربوطن ایم نمانده توانی او معلوماتی که استال سر میجوه یا او معلومات من هبه اگر باستان شناسی من نبایه اگر شیمی خاک شناسی من نبایه نمانده توانی منشأ حیات لسر روی زمین توضیح بدین اگر علمی جنین شناسی من نبایه نمانده توانی تئوریکانی مارکس نشانی بدین که اثبات دکره و اثبات بوا اگر لگل دقل تحقیقات و لیکولینو وکانی داروین آشنا نبوای نایا کاش که ایستا بمان توانی با لپال او اکسانی مارکس و انگلیس لین اکس اینشتین شلاوسین اکس استیون هاوکینگ شلاوسین اوانا همو سرمایه بشری بون اوانا همو یعن دانشی بشریان تکمیل کرد
زانستی سیاسی یا علوم سیاسی بکومل ناسی و به تاریخی و به اقتصادی و به همو یوانه و گرید راوی علومی تبیلی گرید راوی همو شاخکانی که علومه بلام کلن لو تیگیش نتواشه یه که لناو ایم مانان دا بداخوا بو تباو کلن زانست حزب بو بیر کردن و حزب بو جگای عقیده گرتویت یو حتی لفرهنگیش مانده عقیده موایا باور موایا نالا و بیر دکم و نعم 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 باور نعم نعم بيرو بيرو بوسونو فكر نعم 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 برو نعم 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 ايديولوجي نعم نعم لزياتي مبارزة تئوريك ومبارزة نظري كهميشة دانشمندان دقال يكتر ديكن مبارزة ايديولوجيك جيگاي گرتوتو يعني مبارزة بيرو باورا كانو عقايدا كانو همو اوانا و او بلاي بس الهناوين كا ديتر واجد كتره مبارزة ايديولوجيكيش يشيك لا شاخكاني مبارزة طبقاتية جابزار بمبارزة ايديولوجيك ريزكاني حزب دا پاولي وري خالص دبتو ايمان كان هل سنگندرين باورا كان خالص بي خالص دكرينو و بمجورة او دا قومية كلنا همو مذاهب دا قومي بويا اوريان او اكا ام من دلم بو ناسين دي بزانس بكار بيني بوزا بلام اما كتو مانا تنيا بورانا وسين كالدنياي دور بري خمان توضيح بدين بلك لهمان كاد دا اما اول دا دين بو اكا بيشي غوري ارو كمارس كتي هدفي اما هدفي فلاسفة اگر توضيح دنيا بو هدفي سوسياليستكاني زانستي و هدفي اما غوريني دنيا بلان بو گورین دنیا چی پیویسته بو گورینش هر زانس پیویسته بو گورین دنیا عقل پیویسته آوره و عقل هیچ شتیگ نیه غیری دانش زانس و ازمون عقل عبارت نیه لودیعه که جگایه که و ناظر کرابت ناو مغزی انسان کانو بوان بوبت دسکو تیگ لمغزیان ده عقل شتیکی اکتسابیه كبدو بودو خصوصيته شكل دقري بدانش بزانس وبأزمون بلام زانستو أز وأزمون هردو كان نبى معناي محدود كلمة بل بمعناي وسيعي زانس بمعناي همو زانست كان ما معناي همو أودس كوتاني كبشر لهمو غوشي كدنيا همو ملتا كان همو تبتشين وتوجه كان لجرياني جبر بركاني دقل موانع جياني عندا بدس يعني أنا هو وتثبيت يعني كردو هو زانست وتجربة عبارة التجربة همو دنيا تجربة كوموني باريس تجربة شكسي شورش كريكاري لروسيا و همو تجربة كاني دي كتجربة يمد أو أزمونن دبر تساو بكرين دبر ليك بدرين أو دعاء وتجربة خوشمان تجربه جياني ومبارزه خوشمان ام دوانا اگر بيكو لقدين او وقتا استراتيجي لدر دي سياستي لدر دي تاكتيكي لدر دي و هروها امان جو هدفشي لإستنتاج ذكره او ذكره بس من دلم لهر كو دست بدكين چه بو ناسيني دنياي دورو بري خومان و چه بو هولدان بو غوريني دين وسر أو دين وسر زانس بمعنى وسيع كلمة وبنابرين أويك إما دبي هولي بودين أشت كرنوا يا تكلاو كردني ماركسيزمو إذا كان ماركس وسوسياليزم بمعنى زانس يكي وبمعنى أورو يكي بلام زانس بردوام لغورين دايا فيزيكي كوان فيزيكي نيوتوني جاي خوي دابا فيزيكي كوانتومي ميكانيك نيوتوني دي جاي دا بفيزيك كوانتومي لحالك دا هر دوشان لزماني خو عندها في ويسبو وساخسل او لا تجي لك لكوانتوم لنيوتون وبو اينشتين تقران كاري هاي بس دانشي بشري هاتو شايسته مش بلين اوانيك هربيني اللي ذاك هم يتسقبستو هم يوني بلام اگر وادلين بو باشكل قرتن لبالدستي كمان نبي بو تردي امو او نبي بو بلا ردا بردني خباتي شور جران ما نبي بلكه بو فاداري ب ب ب
ڕێباز و بیر و بچونەکەمان بێت. خب زۆر چاکە بابزانی محەک بۆ ئەوە چێت؟ ئایا مەسەلەن ئەگەر قەرارە لەنێو ئێمەدا قسە لەسەر ئەوە بکرێ بزانی کێ لای داوە کێ لای نەداوە دەبێ مەغزی هەڵکۆڵین؟ ئایا ئێمە کە بەرنامەی ئێمە تقریبان ئەگەر نەڵێم ئیختباسێکە لە مانیفیستی کۆمۆنیست لە ئەووەڵین بەرنامەی حزبی سوسیال دموکراتی رووسیە ئیختباس کراوە تا ئەندازێکی زۆر ماوادەکەی تۆزێک ئەملاتر ئەولاتر لەو وەختەوە بە تایبەت لە ئینقلابی رووسیە بۆ ولاوە حتا لە دەورەی مارکسیش بۆ ولاوە دەورەی مارکسیشدا شەرتی ئەندامەتی لە حزبدا ئەوە نەبوو کە هەرکەس دەهەیە بێتە ئەندامی حزب دەبێت دەپێشدا بچێ لە کاناڵێکی تەسبیە ئیدئۆلۆژیک بگوزەرێ ئیمتحانی مارکسیزم بدا کاپیتالی خوێنبێتەوە ئیدئۆلۆژی ئەڵمانی خوێنبێتەوە ئەوە نەبوو ئەوە بوو کە بڵێن بۆ ئەو بەرنامەیە دەهەوێ ئایا بۆ ئەو بەرنامەی پێباشە ئەو مەجموعەیەک ئیقدامات و کارانەی و ئامانجەی بۆ دوور و نزیک مەرحەلە بەندی کراو هەرچی کە لە بەرنامەی ئێمەدا هەیە و لە زۆر لە بەرنامەکاندایە بۆ ئەو بەرنامەی ئایا حازرە کار بکە نەفسی قەولێک کە دەیدا بۆ کارکردن تەواوە فەقەت دەبێت بەبێ ئەساسنامەش زەوابیتی بەیەکەوە بوونمان و بەسلاح کاری مشتەرەکمان و تەوافقاتمان دەبێت و زەوابتە ڕعایەت کە ئەوش ئەساسنامە بوو بەرنامە و ئەساسنامە شەرتی عزوویەت لە حزبدا بوو ئیتر لەو بۆ لاوە ئەندێشە فکرد دەبێت لێی گەڕەی پەروباڵی خۆی بڵاو کاتەوە بە هەموو دنیادا کەیفی خۆیەتی یەکێک پێی وایە ئەو ئەستێرانە بە چەست باسمانەوە نووساوت مەیلی خۆیەتی بۆ بەرنامەی کۆمۆنیستی بۆ بەرنامەی ئێمە کار دەکا یا کار ناکە دەستی خۆش بێت تەناخۆزێکە بۆ خۆی تووشی دەبێت ئەو قسەی من نیە قسەی لە نینە تەناخۆزەکە بۆ خۆی سبێنی ئەگەر مەسەلەن شتی غێرە عیلمی بیر بکاتەوە دەبەرەوە بەرنامەی ئێمە لەسەر ئەساسی زانست دامەزراوە ئەو بیری غێرە زانستیانە ئەزیەتی دەکات دوجار تووشی مشکل دەبێت قەی ناکە مەسەلێک نییە کەوابێ ئەوەی کە پێی دەکوترێ مبارەزەی ئیدئۆلۆژیک ئەوە هەل لە نەفستا چەواشەیە و دەبێت لەوە بە ولاوە بە نەزەری من لە ئەدەبیاتی ئێمە حەزم بکرێت مبارزەی نەزەری هەیە مبارزەی تیۆریک هەیە تیۆری هەیە نەزەری هەیە و ئەوانش نەک تەنیا مناسباتی بنیادەمەکان ناشێوێنن بەڵکە محکەمتری دەکەن دانیشمەندانی دەورەی ئەنیشتێن سەمیمانەترین ڕابتیان بوو بە یەکەوە دانیشمەندانی سەردەمی نیوتۆن ئەو بووە ئەودانە بە میسالدێن بۆ تازە بۆ زۆر بەولا بۆلا دانەچی سەمیمانەترین ڕابتیان هەبوو بۆ یەکتر داروین دژی هیچ تاقیقاتێکی ئەوی دیکە نەبوو ئیستفادەی کردووە لە تاقیقاتی ئەوانی دیکە مارک ئیستفادەی کردووە لە هەموو کەس لە فرۆید و لە داروین و لە هەموو کەسی دیکە لەبەرەوە دانش تەعسوب نایێنێ بەڵام ئیدئۆلۆژی تەعسوب دێنێ ئیدئۆلۆژی ڕەقەستووری دێنێ دەمارگرژی دێنێ و ئەوە داغا حزبی سیاسی داغان دەکات حزبی سیاسی دەبێت لەسەر ئەساسی بەرنامە و ئەساسنامە زوابێت ئەو پێکەوەتراون و پاشان دەبێت مێکانیزمایەکیش بدۆزێتەوە بۆ ئەوی کە ئەفکار و نەزەراوە تو ئەموانە چەلەنج بکەن بەیەکەوە چالیشیان هەبێ دیالۆگ بکەن و گەشە بکەن اینجا گەش ئایا هیچ پەیوەندیەک نیە بینی بەرنامە و ئستراتیژ و ڕێباس و ئەساسنامە و ئەو بیر بۆچوونە با ئەوە حتمەن پەیوەندی هەیە سن سەرچاوەی بەرنامەی ئێمە وتم هەڵدەگەڕێتەوە بۆ بەرنامەی مانیفیستی حزبی کۆمۆنیست کە مارکس و ئێنگلس دانیشتووە و دوجار هەموو تەجرەبیاتی کۆمۆنیستی لە دنیا دەگەڕێتەوە بۆ ئەوانە بەڵام ئەمە دەچێت لە شوێ ڕەنگ دەداتەوە لە مەرازیعی تەسلیمگیری لەو ئەو وەختە کە ئێمە تەسلیم دەگرین مادەیەک شتێک واردی بەرنامەکە بیرمان کردوێتەوە تەمەشامان کردووە ئەو فکرە ئەو بۆچوونە بە نەتیجەیەکی ئەمەلی دیاریکراویش دەبێت منجەر بێت زۆر چاکە بێنین ئەو نەتیجەی ئەمەلی دیاریکراوە فۆرمۆلەکەین و چونکە ئێمە حزبین حزبی سیاسین لە جێگایەکی وەکو جێگە ئەوڕۆ ئاوە لێرە کۆ دەبینەوە بڕیاری لەسەر دەدەین چونکە ئەساسنامەشمان تەدوین کرد و پێش پابەندین بە نەتایجی بڕیارەکە خۆمان وەفاداری دەوەژا کراوە تەبعیەتی ئەقەلیەت لە ئەکسەریەت و ئیتر ئەوە هەموو زەوابەتی کە لە ئەساسنامە داهاتوو لەواتوو ئەگوای کێشەی پێش نایە ئەگەر بەو منتیقە بچین نەوە ناڵەم هەمووی وەلی هەشتا دەرسەدی جیابوونەوەکانی ناو ئەحزابی سیاسی چەپی ئێران غەیرە زەروری بوون غەیرە زەروری بوون ه
حزب هاي كيشده كان لسروي زياده بنو لسروي لسبي روج انقلاب ده شورا هاي سراسري بريار بدن يا كونغري مؤسسان لسبر كاكا بس بس اللي كان روتشي ده ابو ده بالسروي زياده بنو زياده بنو معلومني ابو زياده بنو وحده ده كان معلومني ابو وحده يعني كردو هو هم او داريك بروحي هي تبكاني دنيا دادرا لو ري ما او ستالين ودواتريش ام ده بخو مالو فر لو فرنگ دور خينا ده حزب چي مديرني او رويبين حتى احزاب السوسيال ديموكرات ده اوروبا كتوزي غير بس لا امروي تلبي ده كانوا شعبات اليمن دانيه دادن شن بكيف خوان تلن ده كان بحث ده كان اختلاف يعني ده ده شاء الله سن قوي ده خون وخا حفظ الكتر ده كانوا سر دور خوش برامي ما يك بحثي سياسي بين دور رفيقنا او فرهنجا ببدل يشي تاو نابي اختلاف سياسي بيان شخصي بيدا دكا واختلاف شخصي بيان سياسي بيدا دكا هر دوشي او فرهنگيك يا مدبي خماني لي دور خينه و رگاي تازه بدو زينو بو اجا وتم دبي ذهني شكراو مان ماركس خوي دله خوي دل لينين كه لكولينوي لسر ماركسيزم دكا ماركس دله دل ماركس اقتصادي لإنجلستان ورجرت فلسفة إلى ألمان ورجرت سوسياليزم إلى لفرنسا ورجرت وهم أواني بشيوش خلاقانة ونظريات علمي بكارينا فيزيكي كوانتومي بدينا ده هذا غير فيزيكي نيوتوني نبوايا وهروها أو تزاني كلمة وردي جهان وكائنات ودنيا هاي موازي هم أواني هاي حمو إلى سر أساسي أو بيجرفتانا بيدا مش أبو جورا برواني بو ذاك وايا من هو دلم اما هم بو بو هم بو ناسين وهم بو بو غورين احتياج من زانستا بلام زانست بويايا زانست استانيه بلام بو بو غورين بو غورين تعني روبي بيستا يعني بس قال اخلو تجربه بدانش تجربه بس قال وانا نیرو پیوسته و نیرو لشکوه ده به تو نیرو لآگاهی داره و نیرو لسازمان رخستن داره. بله من دبی با آن متکی بینم سازمان دبی پس ریزکانی حزب ما پتوبه للحاظ رفاقت شخصی و للحاظ دانش سیاسی و للحاظ توافقاتی برنامه ای و ریزکانی حزب ما پتوبه. بله من لهمان که دبی بزنین آوریان انقلاب به حزب نکری. انقلاب كاري تودهاي مليونية تسوان شورش كانوا انقلاب كان انقلاب بنهيني شكل ناقري تشكيلاتي حزبي بنهيني قبر دي بتوا بلام انقلاب بأشكرار لبرتشاوي هموان جريان في دادكا وكوايا دبي ايما او رقاش بدوزينوا كبتوانين او تودي وسيعي كبنا بالتناقضات وشيشم شيشها وظلم وستم وهرسي اواني استثمار وانا كلنا جامعة ده وانا حمو هركة سيبة دليلك كود بيتول لدوري امانجك وحركتك هذا بان واستعداد مان هبه او كبيد لين حزبي سياسي ببيت بيوانت قواردن بقل ببيت تيكلاوبون نك بيوانت ببيت تيكلاوبون لقل بزوت نوكو ملاياتي كان رقابة جيقايق نابا بلا مايا تشكيلاتي نهيني تشكيلاتي حزبي بيوسنية با معلومة ببيع تشكيلات نهني سركوتن مسوغر ناكري معلومني برو شو من دبن دوزار بلا ما قلت تشكيلات نهني بتو بوجا او زار دبسي سراغي كوكر نوي جماور وبو كوكر نوي جماور يعني بو كوكر نوي نيرو وكوكر نوي نيرو بوت بمنظور تغيير او زار دبي دلي اوالو دلي كراوات هبي دبي تشكيلات يمر رجاي هبي بو او رجاي هبي بو او هر انساني كستملك راو هر جنشي كل تبعيزنا رضاتي رنز دبا هر ناقبي لك آزاركي للنتيجي خفا كرني دنجي بيستو هر نارضاتي ناوكم القاية دبا حزب سياسي بتواني نواند جيبكا بتواني كويكاتوا بتواني سازماني بدا اگر بير لانقلابو بير لتغيير دكاتوا لبرو اويكا اما في اسمانا لو دوري دا بيشتيش قسمان لكردوا جيخستني فرهنجي ديمقراطيكا لمزادلاتي داروني مانده نقنا بي سركوني بكي نقنا بي
بانحراف ولادان وامانه هيش كز بخاطري فكري متهم كين بركه دبي بيشوازي لبكين اويك ايما لهم اندامانيه وحزب ماندوي وحدتي عمله يعني اويك بعمل دماني با تنوع نظر بها هر نظرك هي ابي برام وحدتي عمل ماني ما ولو صورت ده حزب تواني قشبك واوش ناكري مگر اويك او دلعواليه او سعي صدره او اعتماد بنفسه لخوان ده بوجود بيانين او اعتماد بنفسه سرچاوكي لدوش ده يقل شورج جربون مانا تسويم مان قرتوا او دنيا بقورين بيرازينين ودوهم مسلط بول معنا بسر زانست زماني خومن دبلو اعتماد بنفس فرقي در راه من نامي سرتان بشم دزانم او انا حقائقي كي سادن و همو ايو بشي خودان بيشتان ليكردوتو بلام دلنيات عندك مگر هر عقيده ساده او حقيقه ساده لبراتيشي روجاني احزاب سياسي شب ايران بكار هاد با بكار بي لبراتيشي حزب خومن دا بكار هاد با بكار بي تو شو نده بو نسا مثلا انشقاق و جابونه او او نوع شر وبدا ما اواني يتر من زور سر وذكاري كاي ناسم او هم تاني قال اشتا بهرها لا دوين باش قسا كارم داده ما يبلم ك تصوراني مال لو كونغريس يا كم شد او يا ك ام كونغريا هيش شي شي كي سياسي و كومالاتي غرينجي كومالجاي كردستان و اگر بتواني همو ايرانيش بيا ولام نه هلا تو تور سر چکاني سياستو بو چونو تاكتيك خومن لر د نشان بك به ايمه به خيال راحت او سياستاني كدار اجراوه بچين بكردوان در بينين و اگرزاني مان لجگاه كش خلا مان كردوا يا دوباره كونغريش فوق العاده تشكيل كبيرين يا ببلنومي بجمع شو مراجع كن فسير كمان اصلاح كن بلام نقطه اصلاح شروع مان نقطه شو تسبيك الدنيا شي باجبي دوام شد اويك برامبر بتششكاني ناخوي حزب حلوستي كي دوربينانه ومسؤولانه مان هبه دوربينانه ومسؤولانه بو معناه كمنافع جنبشو تبقوا امان زكان مان اوانا ترجيح بدين بس بعض هيك شيء شو خد خاهي وخد فلسطين او خوي اگر او زغلبه زور الى ششكان چالسد بي وبرجوان ديكاني بزوتنوي كومونيستي بزوتنوي شورجلاني كردستان بزوتنوي كاريگري هم اوانا اگر معيار ما بي اگر نقطه حركت مان او بي خد خاهي كان وخو فلسطي كان باساني دكون لاو انتظارم لو كونغرا اويا ك سيماي رخراوشي بدور لسيكتاريزم وبرشاوتنجي ايديولوجيك لخو نشان بدا لخسا كان دا لبحسا كان دا لهم وانا دا رفيا كان نشاني بدن كخريك دروازي دانش برورو خو عندك انا يا كونغرا تواني بيتي دروازي دانش بكاتو برورو يان اگر تاساش حتى بباشي اويا نكرتو مسألة كيديكا اما لكردستانين و كردستان نتوي شي استملك راو دجي و او نتوي لسوال بارسي كردستان سوال باش كردستان دا باش كراو و ليش كامل بارسكاني شي نيتواني اوات و ارزو كاني خو بدز بين انا لا هريم كردستان ك بجوري لفدراليزم جيشتو ان لا روجاوا ك جوري لسرب خوي تنانت تجربه دكان لا هيش شنو شي ديكا او ملتا لجر استمرت قالي نبو و بشوي جورا جور خريكن او ستم قريب سر دا سبيان او تالا هريمي كردستان دبيني خلق برسي دكان او دبيني محدودي دا صلاتي بدايما بر دست دكان او كركو نماوي كانماوي كانما لسر او لخوار او ايران و تركيا و هموانا بر تسكي دكان لبرو ناتو عين بلين چشي كرد پیش رفته چه گوره كردو و دبي كوملا او وسلا لو ظرفيتي خوي بباشي بتواني استفاده بك بو اويك او لا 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 دانانا ككراو او فرصتانا كلدسون او انرجي وخناني كبزايسون نشاني بداك دكراو انا بي ودكريو انا بي لو بولاو او بو انتظار لو هيك كونغرا لو بارو برنامج شي تيرو تسل بدا خب لوانه بلن همو اوانه که باز کرا و اوشتانه که تو باز کردم و کرته دا چون جبه جده بی من دزام کاری که آسان نیه بلا پیشتر
کاری بکراوە و ئەگەر ئرادە هەبێ دەتوانین حەدی یەکسەر ئیستیفادە لەو دوو سێ ڕۆژەش کە هەین بە دەنگی خۆمان وەربگرین. من هیوادارم یعنی پێم وایە دەبێ بە شێوەیەکی پرۆفیشنال ڕفتار بکەین لە کۆنگرێدا. یعنی نووسراوەکان دو سێ دەقیقە لەوانەیە مەجالێک نەبێ بۆ کەسی خۆی بەیان بکە، بەڵام با بنووسراوە هەبێ با پێشتر فۆرمۆلە کرابێ ئامادە کرابێ زۆرێک لە زۆرەکان ینی بزانین ڕفیەکان ئەمە لە حەزاتە لە حەزاتێکی مهمە و دەبێت هیچ دەقیقەیەکشی بەزایە نەچێت بەداخەوە بەش هۆی شرایەتی ئەمنیەتی ناتوانین زۆر توولانی کەینەوە، بەڵام هەر دەقیقەیەکی غەنیمەتە دەبێت استفادەی لێ بکەین بۆ من بۆ ئەوە پێم وایە. نهایەتەن دەمەوێت پێناسەی لە کۆمەڵە بەدەستەوە بدەم. بەڕاستی ئێمە هەمومان دەڵێن کۆمەڵە هێزێکی ڕادیکاڵ و کۆمۆنیستیە، پێم وایە ئەوە مەفلوزە بۆمان، بەڵام لەوانەیە نەزانین کۆمۆنیزم هەمومان یعنی وەکو یەک تەسەورێکی یەکسانمان لە کۆمۆنیزم نەبێت. بن لە نووسراوەیەک کە بەڕاستی بۆ کۆنگرەی دەی کۆمەڵەوە بزان دەی کۆمەڵاوەدەم کرد سایم کرد ئەو ماناکەمەوە ئێستا بە کورتی شارەی پێ دەکەم لە نزەرێمەوە چیە. کۆمۆنیزم پێشەم شتێک ئاسۆیەکە، ئاسۆیەکە بۆ دواڕۆژ بۆ پێویستێکی مێژوویشە. ئاسۆیەکە بۆ دواڕۆژ ئینسانی تێکۆشەر ئینسانی بەرچاوڕوون دەبێت ئاسۆی هەبێت ئاسۆیەکە. بەڵام لەوە مهمتر لەسەر بنەمای جنبش و حەرەکەت دامەزراوە. کۆمۆنیزم هیچ شتێک نییە ئەو قسەی مارکسە، غەیری ئەو مبارزەی جاری کە ئینسان بۆ گۆڕینی شرایەتی ژیانی خۆی و بۆ بەربەرەکانی دەگەڵ مەوانعی ژیانی دەست و پەنجەی دەگەڵ نەرم دەکات. هیچ شتێک نییە غەیری ئەوە و بۆ مانا یعنی بەس ناتوانم بڵێم کۆمۆنیستم، بەڵام لە ماڵی خۆم دانیشتم من کارێک ناکەم. ئاساری ماکسم خوێندوێتەوە نابێەوە، یعنی تەناخوزی هەیە. کۆمۆنیزم یعنی جنبش و یعنی حەرەکەت، یعنی هەر ئەو یعنی ڕفتار دەگەڵ مناڵەکەت چۆن بێ، ڕفتار دەگەڵ هاوسەرەکەت چۆن بێ، ڕفتار دەگەڵ دراوسیەکەت چۆن بێ، ئەخلاق لە ئەخلاقی ناوخۆی حیزبیت چۆن بێ، بۆ نسبەت بە حیوان چۆن ڕفتار بکەیت، نسبەت بە ئینسان ئینسان چۆن ڕفتار بکەیت و هەروەها مبارزه بکەیت بۆ گۆڕینی هەموو ئەو ناتەوانی کە لە ژیان. بەو مانایە کۆمۆنیزم لەسەر بنەمایەکی زانستیانە دادەمزرێ کە وەڵامی هەیە بۆ هەموو جیلوگرفتەکانی دنیای ئەوڕۆ. دنیای ئەوڕۆ دنیای سبێنە نازانم بۆ هەموو جیلوگرفتەکانی ئەوڕۆ وەڵامی هەیە یە هەوڵ دەدا وەڵام پەیدا بکە. ینی ئەو کەسی ینی کەسێک کە تەقیق دەکات لێکۆڵینەوە دەکات سای دەکات جوابی ئەو پرسیارانە بداتەوە ئەوە دەتوانین ئینسانێکی کۆمۆنیست بێت. کۆمۆنیست ڕەوشی ژیانە، ئەخلاقی پێژڕەوە، ڕاستگۆیە. بەڵام لە هەمان کادا ئەوڕیان ئێمە دەبێت ئەو بزانین کە تەفەکورێک جێکەوتووە ئەویش ئەوی کە کۆمۆنیستەکان وا بە نەزەردەگا ئینسانایکی ئەفراتین نەحاواون لە مۆری هەموو شێگە تونندڕەون نەخێوانیە. کۆمۆنیزم ینی واقعبینی لە هەمان کاتدا. کۆمۆنیزم ینی هەوڵدان بۆ دۆزینەوەی ڕێگایە کە ئەگەر ممکن بێ یەک قەترەش خوێن کەمتر بڕێژێ. کۆمۆنیزم یعنی ڕێگایەک بۆ ئەوەی کە ژیانی ئەمڕۆ لە سبینێ باشتر سبینێ لە ئەمڕۆ باشتر بێ، حتا ئەگەر وەلەو زەڕەیەکیش بێ. کۆمۆنیزم یعنی ئەوانە بنابەرین ئینسانی کۆمۆنیزم ئینسانی مەسئولە بەرامبەر بە قسەیەک کە دێکا، بەرامبەر بە تاکتیکە کە ڕەچاوی دەکات. کۆمۆنیستەکان دەزانن لە شوێ عەقەب نشینی بکەن، لە شوێ تەعەڕوس بکەن و لە شوێ مقاومەت بکەن. ئەوانە هەمووی لە حسەب هیچ کام لەوانە بۆیان ئیداشی نەگۆڕ نییە. ئەوە کۆمەڵە بە بڕوای من لەوانەیە کە ئەمڕۆ لێرە باس کرا و من بە کورتەیە کەرواسرت عنوانەکانم باس کرد، تەجرب ئەزمونێکی باشی هەیە لەگەڵ هەموو کەمکووری و انتقاداتی کشکە لە ڕابردووی هەمانە، لەگەڵ هەموو مێژووی خراپی مشتەرەک کە لەگەڵ هەموو چەپی ئێرانیش هەمانە، لەگەڵ هەموو ئەوانە، بەڵام کۆمەڵە سەربەرزە لەبەر ئەوەی کە سەرڕای هەموو کەمکووریانە لە ساتە مێژوویەکاندا تاقی کراوەتەوە لە لەحەزاتێکدا کە سیاس کە لە موقعیەتی تەسویمگیری و بڕیارداندا قەراری گرتووە تەسویمات و بڕیارەکانی مەقبوڵیەتی ئیجتماعی و کۆمەڵایەتی پیدا کردووە و ئەوە زۆر زۆر مهمە. ئێمە دەبێت ئەو وەچ هەلە فعالیت و لە
تجربه کاملا تقویت کن و من دلیام که سرکوتو دبی درست باشه.